ام بروجي بردوامي هي بلام خاو استا و نو استاوا بردوام يخصنا ورخصنا يزيب يجمرغا بلام بخاوي ولجي طموحي ايمو وكملاني خلشي كردستان وهزي هاو بيمانان ودوستكان مانيا ديارا امش كومالك ريغري يا كومالك وكار هيك اميش خاو بيتوا بو امرو چشەی سیاسی لە هەرێمی کوردستان دەورێکی گەورەی هەیە ئەگەر چی نەمانیشتووە زۆرترین هەوڵمانداوە کەمترین تەأسیراتی سیاسی لەسەر هێزی پێشمەرگە بکرێت لە هەمان کاتە لە ماوەی پێشووە مشکلەی بودجەمانە بۆ بێ هێزی پێشمەرگەی کوردستان بودجەیەکی سیادی هەبێ کە بودجەکە با بڵێین لە زۆنەکانەوە نەیەن لە هەمان کاتە لە پێشترا شەڕی داعشە بووە کە ئەمەش جاری وایە ڕێگرێکە بێت بۆ ئەوەی کە هێزی پێشمەرگە بتوانێت باشتر یەک بخاتەوە جاری هەندێک کاتیش هەندێک کێشە هەبوو لە نێوان هەرێمی کوردستان و حکومەتی فدرال کە وای کردووە تەأسیرەکان لە ڕێخستنەوە و یەخستنەوەی هێزی پێشمەرگا بەڵام ئەمە پرۆسەیە کە هەرە بێ بگاتە ئەنجامی خۆی و ئێمە هیوامانێ ئەم کارە بەردەوام بێ سەرەڕای ڕێگریەکان سەرەڕای خاوی پرۆسەکە